کنفرانسەکە لە ژێرناوی تاراوگە و دانوستاندن پێکات بوو کە لەو داوتار بێژان لەبارەی ناسنامەی کوردی لە نێوان تێگەیشتنی لاوان سەبارەت بە کولتوری جیاواز قسەیان کردو بۆ چوونی خۆیان بۆ پاراستنی شوناسی کوردی لە دەرەوەی وڵات خستە ڕوو. ئەو کنفرانسە زانکۆی ئەمریکی لێرە لە واشنگتن ئەو بۆ لەسەر ئەو جالیەی کوردی ڕەوەندی کورد لە ئەمریکا چاوە بەڵانسی ژیانە خۆ ئەمریکی و ژیانە خۆ کورد دێ بەڵانسی خەیە. یەکی شوانە ئەو بوو و چاوە ئەم کە نێنۆرەتی حکومەتە هەرێمی لە واشنگتن دێشێن وەلێکن کو جالیە کوردی ئانجی ڕەوەندە کوردی لڤێرێ ئەف جیلێن و کە ڕەتبیتن کەلتورێ کوردیش بیر نەکەتن زمانی خۆی کوردیش بیر نەکەتن و چەند ڕەکمەندەیشنێک مەدان سەر ئەوێ بۆ دەیبابان کو چاوە وانەکەن ئەف کەلتورە هەنێ بێتەش بیرکردن. شرۆڤەی چۆنیەتی پەروەردە لە نێوان سێ کولتوردا ئەزموونی ژیانی سەرکەوتووی کچە کوردێک لە زمان خۆیەوە بوو. Thank you, Kurdistan TV, for inviting me. سپاسی کوردستان تی وی دەکەم سەرەکی. من وەکی کچێکی کورد لە زانکۆی ئەمریکی لە واشنگتن بەحسە ئەزموونی خۆ لە ناوبەین و کەلتوری ئەمریکا، مەکسیک و کوردستانی کرد. ئەز دەخوازم کو هەمی کچێن کورد بەشداری وان دانوستاندنان بن و پشتوانی لە کەلتوری خۆ بکەن. گەلە گرنگە گو گەنج و خوردین کورد لە تاراوگە پتر گریدای کەلتوری خۆ بن، دابونەرت خۆ بپارێزن و چ جاران خۆ ژبیر نەکەن. برای زانستی نیشا جیهانی بدن کو ام خودان دیرو کو شارستانیه دین. اف جی بو مهمی ها جهی سربلندی و شانازیه یه. لولات چیپان و برینی وکو امریکا دا بو گریدان وی کردن به هفدو پاراستنی شناسکیان وی رای جوینی لو چشنه پیویسته که کنسول خانه و ناوندی کلتوری کردستانی لو شوینان بکریت و که رجه چی برچاو کردی لیده جیو گرینگی چی پتریش بگنجکان بدره. رحیمی رشیدی، کردستان تیوی، واشنگتن.